بە قورعان جا منە ڕاستیت بینی مە جادەیە دەزان تەماشاکە ئەو جادە ئەو جادە بینی مێ ئەمە کاربەمانە ئەمە کاربان نییە. قابرا دوسێ جا مزاران هیچیان لو نەکرد، سە پێیان دەکرد خو مزارە بکەن کە خوانە لەو بەری کاربا لەو بەری کاربان نییە، یەک حکومەتە، یەک قانونە و یەک جیا و یەک سنوورە. بۆچی ئەوان کارەبا نییە؟ بە قورعان ها تەم نارێمە تۆ یەک سنوور، ئەوەتە کارەبا ئەو مارێمەیە ئەوەش مارێ وەنە کارەبا یعنی بینی مە جادەیە. چەند گوندێکە کارەبا نییە؟ بە قورعان سێ چوار گوندن. ئەرێ وەڵا مرۆ لە خوا برێت ئەمە کارەبامانە یعنی بینی مە بە جادە، تەماشاکە بخۆ تەسویر کە بینی مە بە جادەیە. ئەمە جگە لە کارەبای نیشتیمانی داوای کارەبای مولدەشیان دەڵێن نییە. بە قورعان بێ مولدێنە ڕاستی خزمان هەیە لەوێ، خزمان هەموو لەوێ وتی بە قورعان مولدەمان نییە. بەو گەرمایە ناکرێ بێ کارەبا. نا وەڵا بە قورعان ئێستا کارەبامان هەیە 24 سەعات هەیە. بە باشە. ئەرێ وەڵا بڕۆ خوا برێ کارەبامان 24 سەعاتە بینی مە جادەیە. جگە لەوەی کارەبای ئێوە باشە، ئێوەش هاوخەمی وانی دەتانەوێت کارەبای ئێوەش بێتەوە. وەڵا هەر ڕاستی ئەمە هەرچی هەموو هەستاینە ئەوڕۆ هەرچی هەموو هەستاینە سەر ئەو مەوزوعی. داوا دەکەن کارەبا بێتە بینی مە بەس جادانێ خوا قبول ناکات، یەک حکومەتە یەک قانونە نچنە لێ ئەو بەرەوە بەرە بینی مە بەس جادەیە.